ئێمە هاتووین دیراسەی ئەم ناوچەیە دەکەین تاوەکو بزانین کۆمەڵێک پڕۆژە پێشنیار بکەین بۆ ئەوەی ئەم ناوچەیە ببوژێتەوە لە ڕووی ئابووری و گەشەپێدان و گەشتیاری و ئاودێرییەوە. یەکێک لەو شوێنانەی سەرچاوە ئاوییانەی کە توانین سوودی گەورەی لێ وەرگرین سەرچاوەی ئاوی گەنجانە کە دەکرێت بە ڕێکخستنەوەی ئەم سەرچاوە ئاوە، دروستکردنی کەناڵێک، دروستکردنی کۆڕنیشێک بۆ هەم بۆ گەشتیاری هەم بۆ ئاودێری سوودی لێ وەرگیرێ و ئێمە باوەڕمان وایە ئەو بنەما پێویستییانەی کە گرنگە هەبن هەیە لەم ناوچەیە بۆ ئەوەی کۆڕنیشێکی ڕێکوپێکی لێ دروست بکرێت و ئێمە بێگومانین ئەو پڕۆژەیە ئەگەر یانی دوای تەواوبوونی هەموو دیراسەکان بچێتە بواری جێبەجێکردنەوە، ئاکاری ئەم شارە گۆڕێ و قۆناغێکی نوێ لە ئاوەدانی و پێشکەوتنی خورماڵ و دەوروبەری دەستپێدەکا، گەشتیارێکی زۆریش بۆ ناوچەکە ڕادەکێشێ، دەرفەتی کار دروستەکا و جگە لەوانەش ژمارەیەک گوند کە لە دەوروبەری ئەم ناوچەیەن کێشەی بێ ئاوییان هەیە، بۆ هەندێکیان پێویستیان بە دروستکردنی پۆندە، بۆ هەندێکیان پێویستیان بە ڕاکێشانی کەناڵی ئاوە.